ئای غەمبار و پەرێشانی چێوە دڵی ڕەنجاندی، پێوە دیارە دڵتەنگی تەواو هیلاک و ماندی. خۆزگە بۆ تاقە شەوێک لەگەڵ خۆمم دەنواندی، غەم و دەردی زەمانم هەمووی پێ دەڕەواندی. بە نەفرەت بن بەدکاران لە منیان دابڕاندی، خوا دەزانی چەندی شەو فرمێسکم بۆ باراندی. هەزار خۆزگەم بەو ڕۆژەی هاتم خۆم پێ ناساندی، بەدڵ و گیان عاشقت بووم خۆمم لەبەر دەمراندی. لەبەر سەر سینگت دەمرم بۆتە پێشی گڵاندی، ڕۆعم فیدای جوانیەکەت ئاسکەکەی چاوی لاندی، ڕۆعم فیدای جوانیەکەت ئاسکەکەی چاوی لاندی. ئای من دڵتەنگ و غەمبارم ئەتۆ لە کەیف و شادی، گەر تۆ دەبی بە شیرن دەناڵم وەک فەرهادی. مەعشەڵا مەکربازی شاجوانەکەی ئازادی، سەد خۆزگەم بەو ڕۆژانەی قەتم ناچێ لە یادی. دەستم لە ناو دەستت بوو دەچووینە لای خانزادی، پاش 3 ساڵ خۆشەویستی بۆ لێم کەوتیە ئینادی. ئامانج یاخی تۆی نەبێ هیچ شتێ نادادادی، وەرە دەستم دەستۆکە ژیان دەڕوا میعادی. لەسەر سینگت دەخەوم وەک دۆشەک و لبادی، ئامانج یاخی تۆی نەبی قەت ناگا بە مرادی. مەعدەم دوورم لێ دەگری نیژدەی دەمە عینادی، سوندم خواردێ سوار نابم لە بیئێمی گەڕادی. چیدی فڕەی لێ نادەم لە کوران و ئازادی، تا ئامانج یاخی مابی دەو نادا لە مەوادی. عاشا لە سۆمەدرین و نەسیمە و تڕامادی، تۆبەی لە هەمیان دەکەم مەی و مەیخانە و نادی. وعدێکە و بە خۆمدایە دێمەوە سەر میلادی، چێ خێر و خۆشی دیوە لە ژیانی موعتادی. بۆ ئەحمەد بەزازی خوا ئاسڵ کامرادی، لە خۆشی ئەو ئەحمەدەی دەیڵم هێواش و هادی. عەباسی فەڕەنسی قەتم ناچێ لە یادی، بەندی حوسێن شەیدایە بژی بە خۆشی و شادی. عومەر ڕوواندزی هاتیمە لە ئازادی، کاک هونەر ڕوواندزی خودای وێ لە فریادی. ئای زۆر کەس هەن لێم دەپرسن بۆ هێندە بێ تاقەتی، بێزارم لەو ژیانەی زۆرم دی ناڕاحەتی. دەڵێم سەرم هەڵبگرم ڕوو بکەمە غوربەتی، ڕوو لە چێ بکەم خودایە مردم لە ناو مەینەتی. هاوار و داد و بێداد هەتا کەی هەر نیگبەتی، یاخیمە لەو ژیانەی لە خەڵک و لە حکومەتی. تا مردن دوایی نایە شەڕی من و میلەتی، سێ بەشی خەڵکی ئەوڕۆ جێ نادەن بە نسعەتی. فەرزەکان بەجێ ناینن دەکەونە دوای سونەتی، ئەو کەسەی ڕووی قایم بێ چێ دێ لا دەرەقەتی. حەز دەکەم بیدرشێنم ئەو جارە بە تایبەتی، بەعزێک لە دۆستەکانم درست دەکەن تۆمەتی. مەوزوعی من دەبتەوە دەست دەکەن بە غەیبەتی، بوختانی هەڵدەبەستن لۆ فشە و لۆ سوعبەتی. پێم دەڵێن ئامانج یاخی کەوتۆتە دوای شەهوەتی، ئەخرێ برای شیرینم بۆ هێندە بێ حورمەتی. من لە ژینم یاخیمە تۆ بۆ بە من سەغڵەتی، حەز ناکەم چیدی خەڵکی عاڵی بن بە غەڵەتی. سوێن دەخۆم بە خوای گەورە و بە گەورەی و قودرەتی، گەر لە دوای ئەو شتانە بم بۆ من چییە زەحمەتی. کام دەنەوەی توحفەیە تۆ دەمری لە حەسرەتی، کام گرزای جوان و زەینە قەد و باڵا و سوورەتی. بەس بە خەندە نیگای کەم دەینیتە پێش ڕوومەتی، ئەوانەی کە تۆ دەیڵێی لای من نییە ڕەغبەتی. نە سۆمەدرین نە سیمۆ نە تڕامادی دووسەتی، نە کریستاڵ و هیرۆین نە جامایکای نەعلەتی. ئارەق و ڤۆدکا و شیڤاس هیچی نییە سیفەتی، ئەوە ئامانج یاخییە بە هیچ ناگرێ عادەتی. لە سایەی دۆستەکانما تووشم دێ نەهامەتی، دەنا بێگانەک نایێ بە من بگری هەنجەتی. هەر دۆستێ خیانەتکارە خودا نەدا فرسەتی، خۆشیم لە دنیا نەدی غەیری خەم و خەفەتی. بۆ عەباس فەڕەسیا بۆی دەڵێم بە تایبەتی شادی حوسێن شەیدایە ئەوە دەچمە خزمەتی بۆ ئەحمەد بەزازی دەتناسم بە هەیبەتی بۆ هونەر ڕواندزی بژی بە سەلامەتی سادق ڕواندزی پایەدار بی خوایە هیوای گەل و میللەتی ئەو کوردەیە بۆ شاد بێ بەستامەتێ ڕێکەوتی بۆ ڕێکەوت کوردەیە بۆی دەڵێم بە تایبەتی کاک بژاری تارانی بە دووربی لە نیگبەتی بۆ کارزان سوورچیە و بژی بە سەلامەتی شادی کارزان سوورچیە و ئەو شۆ دەچمە خزمەتی. یار و داد و بێداد لای دڵی سوتاوی من خوایەکەی دەبڕێتەوە خەفەتی داماوی من دەزانم تەواو نابێ حەسرەت و زوخاوی من چی بکەم هیچ کەس تێناگا لە حاڵی شێواوی من لە سایەی بەعزە کەسێ زۆر پیس بووە ناوی من لە هەرچێک دابنیشم دەکەونە بەر چاوی من ڕوو دەکەمە هەر لایەک دێن لە دوای هەنگاوی من ڕوو بە ڕوو دەیانبینم دەمرن لە پێناوی من زۆرم کرد و زۆرم گۆت شایەدن ناسراوی من ئینسانی کەر تێناگەن لە زمانی پاراوی من بەعزە کەسێ حەز دەکەن نەمێنێتن باوی من بووینە دوژمنی ژیانم خۆ دەخەنە داوی من گەر دژایەتیم دەکەن بەنگۆ ناکرێ ڕاوی من تا دنیا بە دنیاە نابن بە پێڵاوی من بۆ خۆتان چاک دەزانن کە چۆنە شاڵاوی من شادی شێخ بەدەرخانی لە تۆ بێ سڵاوی من بۆ پۆڵا عارفی ئاشنایە بە ناوی من بانگی عوسمان سوورچیە تۆی دۆست و ناسراوی من بۆ ئەحمەد بەزازیەوە ڕێزت لەسەر چاوی من شادی ئەحمەد بەزازیەوە ڕێزت لەسەر چاوی من. یار و داد و بێداد وا دنیا خراپ بوونە لەسەر هیچ و خۆڕایی ئەو خەڵکە تێکبەر بوونە عاقیبەتمان باش نابی زۆر بە باشی لێم ڕوونە تۆ سەیری دنیای ئێستا خەڵکی بەرەو چی چوونە و حەز دەکەم هەڵی ڕێژم چیم لە دڵ و دەروونە سێ بەشی گەنجی ئەوڕۆ نەزان و بێ ئەزموونە کامەشتەی قڕ و پوچە دایمەن لە دوای ماندوونە لە چاو گەنجی وڵاتان گەنجی مەدوا کەوتوونە تیکتۆک و پۆبژی و سناپ هەمووی دەرد و تاعوونە بەعزە کەسێ دەبینم ئەوەندە بێ ئابڕوونە کابرا شەوان لە لایڤی ئیشی بەس شەڕەزوونە هیواش هەیە لە تیکتۆک خۆی دەکا بە نموونە بە زۆرێ هەڵدەپەڕی سوندی دەخۆی مەیموونە خودایە هاوار بۆ تۆ بەعزێ کەس چەند مەلعوونە هەر بە ڕواڵەت ئیسلامن دەنا گاور و جوونە و ڕووڕەشی بۆ ئەوانەی زمان لوس و دووڕوونە چیان پێ بڵێ تەڕ نابن تازە پێ ڕاهاتوونە و بۆ ئەحمەد بەزازی و هەرچی میوانی توونە کاک سادق ڕوانزی بەندم پێشکەش وەتوونە شادی شێخ بەدرخانی لانادەم لەو قانوونە بەندەی پۆڵای عارفیم مەردێکی بە ئەزموونە شادی عوسمان سوورچیە و بەندم پێشکەش وەتوونە. ئەی بێزارم لەو ژیانەی لە ئاسمان و لە عەردی، خاک بەسەر ئامانجاخی کەس تێناگا لە دەردی. لە سای تۆ برادەر زۆرم خەم و کەسەردی، چیم پێکرا بۆم کردی چەندم ڕۆژی خەتەردی. برادەر واز ناکەی کە سەر شۆڕ و نامەردی، تازە دۆساتیت ناکەم سەردەی لە دار و بەردی. حەز ناکەی بەرامبەرم شەرمەزار و ڕووزەردی، هیچیان وەکو تۆ نەبوون هەرچەندێکم بەشەردی. پێم ناڵێی بۆچی گۆڕای چی لە منی بێ خەبەردی، هونەر ڕوواندزی هیوای میللەتی کوردی. لەبەر ئەحمەد بەزازی ئەیڵێم بەدەست و بردی، سادق ڕوواندزی بەرزە بەقەد هەڵگوردی. جێمەدە ئەولا و ئەولای تۆ کابرایەکی مەردی. ئای دنیا وەفای بۆم نەبوو مایمەوە ماندی و شەکەت، دایمە بەرەو ڕووی منە ناخۆشی و غەم و خەفەت. سەلیقەم چۆن تێک نەچی گەر لە ژیان نەکەم لەزەت، هەر ڕۆژە و بە زۆرێکی ژینم دەکەن ناڕات. غەم و دەردی زەمانەش وا لێم کەوتۆتە هەنجەت، من غەم لە دنیا ناخۆم بۆ پارە و ماڵ و سەروەت. دوو شت لۆ پیاوی جوانە یەکێک وەفایە غیرەت، ئەو دوو سیفەتەت هەبی باشە لۆ دنیا و قیامەت. خیانەتی دۆستەکانم زۆری کردم بێتاقەت، ئێستا من وام لێهاتیا خەڵکی دەکەم نەسیحەت. ئەوەی من پێتی دەڵێم لە یادی نەکەی قەت قەت، هەرچێ زۆر بێت هاتە پێش قەتی مەکە ڕەفاقەت. کێ گۆتی وەک براینە بەوی هەر نەبی سیقەت، لەگەڵ ئینسانی ئەوها بیپچڕێنە عیلاقەت. عاشا دۆستاتی مەکە لەگەڵ کەسی بێ عورمەت، با خودای گەورە نەبێ بە کەست نەبێ منەت. هەردەم ڕاست و ڕاستگۆ بە لە گفت و لفت و قسەت، بەخوای هەر دۆستی خۆتە لێت دەبتە دەرد و عیلەت. حەیفە دۆستاتی بکەی لەگەڵ پیاوی بێ قیمەت، تا مردن نەفرەت دەکەم لە ئینسانی بێ سفەت. زۆر کەس پێم دەڵێن ئامانج خۆشە بەند و کەلیمەت، با هیچ کەس وام پێ نەڵێ گەر گوتم بەندی سەقەت. لەناو بەند و گۆرانی نایڵم کەلیمەی غەڵەت، ئەمن هیچ کەس ناشێنم بای کەلیمە شەت و پەت. لە ڕێی بەند و گۆرانی زۆرم کێشاوە زەحمەت، هەرچێ جنێو فرۆشە بە نەعلەت بی بە نەعلەت. سادق ڕواندزی هەروا بژی بێ منەت، بۆ ئەحمەد بەزازی ئەو شواتمە گەعدەکەت. کاک عەباسی فەڕەنسی سڵاو لە پیاوی بەهەیبەت، بەندی حوسێن شەیدایە لە یادی ناکەم قەت قەت. پایەدار بێ ڕێکەوت لە قەبری مردت ڕەحمەت، بۆ خاڵە ڕێکەوتە لە قەبری مردت ڕەحمەت.